تر لە channel ەکەم. ئەمڕۆ ڕۆژی ڤالانتاینە و بۆیە ڤیدیۆم کرد لە تیکتۆک، ڤیدیۆیەکم دانا، وتم گۆرانێک بوو لەسەر ڤالانتاین شتانە، گوڵێکیشم دەست بوو، گوتم زانم گوڵ دەدەم بەچێ. گۆرانەکە خۆی وابوو، ئیتر لە خۆم چاوەڕێکم، گوتم چاوەڕوان بزانم گوڵ دەدەم بەچێ. ئیتر دەمویست بیکەمەوە تیکتۆک داینێم، دواتر خەڵکێکی زۆر نامێنان کە بڵۆ قڵیشت هەیە، تو ئاگات لێ نییە و ئاگات لێت نییە، ئاگامان لێ نییە و ئەو شتانە. منیش وتم بە بیکەمە سناپ، دوای سناپەکەش وتم لەوانەیە زۆر کەس لێ نەیبینێت، وتم با بیکەمە vlog. چاکەتێکی سووریشمان لەبەر کردووە هەر بۆ بۆنەوە تەڵەبەکانی ئێوێ وتیان بەیانی سوور لەبەر نەکەی، ئەمیش لە داخە سوور لەبەر دەکەم، challenge ی هەموویان دەکەم. ئێستا لەگەڵ مامە دەڕۆین و دەچینە کۆلێژ، بزانین گوڵ دەدەین بە چێ، ئەو گوڵە دەدەین بە چێ. بەڵێ چاوەڕوان بن، ئەوەی دەتانویست ئێستا دەیبینن، بزانین queen ەکە چێیە. بۆیە تا کۆتایی ڤیدیۆکە لەگەڵمان بە، ڤیدیۆکەمە پەڕێنە تا کۆتایی ببینە خۆشترە. با بڕۆین. Hello، هاتینە کولی کۆلێژ. چیت هەیە لە بۆ ڤالانتاین؟ کاکە محەممەد دەدەی ناسنەوە، محەممەد MK سمێڵ چەند جار live شتی دەرکەتی و ئەوە. ئەی subscribe نەکەن کاکە، سڵاوتان لێ بێت. ئەمێن محەممەد کاک ئەحمەد، تەبعا ئەمش پەڕای شخصیم هەیە، خۆزم وەزنیکی. بڕۆ چییە؟ چییە؟ کاکە ئەمە تازە بە لە ئەوەی channel ی خۆم هەیە. ئەوە کاک شعبان شاعیر، لەوانەیە بیناسنەوە، نازناوێکی باشیە. شعبان شاعیر. شتۆشمان هەرایەکی زۆر هەیە. ئەوڕۆ کە بە بۆنەی ڤالانتاین. بە بۆنەی ڤالانتاین چیە؟ ئەم لە داخە سۆرمە بەگری بە بۆنەی ڤالانتاین. بەس بەڕاستی ئەڵۆ چتێ؟ مامۆستا هەر دویا تەواوی. جماعة محمد چیتێ بۆ ڤالانتاین؟ ڤالانتاین. چه تایتی؟ چه تایگەتیا؟ ئەمە قۆناغە ڕەچیە ئەوە کەوالی گرتیە. ئەحمەد چۆنن جەماعەت؟ هاتینە دەرێوە، گوڵمان هەمومان گوڵمان پێیە. ئێ چێ چ نییە؟ والله کاک مەبەست چی بڵێم، هیچ نییە، بەڵام ئەوە دیاریە لایەن ئەبی خانەوە. ئەوە یەک لە تەڵەبەکانی قۆناغی خۆمان گوڵی بۆ هەمومان هێنا، هەروەکو هاوڕێ بۆ هەمومانی پێشکەش کرد وەکو دیاریەک. سپاسی دەکەین و ئەو گوڵمان پێ و تر. وەرە کاک سعید. گیان. کاک سعید، بۆ ڤالانتاین. پیرۆزتان بێ. چی؟ بەخۆشی بێ. چی؟ بەخۆشی بێ. بۆ بۆنەوە هیوادارم ئەو کاربایەکەمان چاک بێ. تا ئەو کاربایەکەکە بێتەوە ڤالانتاینە لە هەمومان بەخوای. بەردەوام دەبین. بەردەوام. ئێستا چ لای کاک بەرگەشت و لای کاک بەرگەشتەکە. هەڵۆ بەڵێ. ئەوەش کاکە بەرگەشتە لە قوتابیە لە قۆناغی خۆمان و چیتێ بۆ ڕۆژی ڤالانتاین و ئەو شتانە. خۆی من لەگەڵ ئەوەم کە ڕۆژ تهدید نەکرێن، نە لە بۆ دایک، نە بۆ خۆشەویستی، نە بۆ ئافرەت، نە بۆ هیچ. هەموو ڕۆژێک ڕۆژێکی مەسەلەن ڕۆژی خۆشەویستی بێ، شەرت نییە لەنا مەسەلەن تەنها لە بەرامبەر ڕەگەزی بەرامبەر، خۆشەویستی بۆ هەموو، بۆ ژینگە بێ، بۆ بە کەس و کار بێ، بۆ وڵات بێ، بۆ نیشتیمان بێ، بۆ دایک بێ، بۆ خوشک بێ، بۆ برا بێ. خۆشەویستی بەلای من یان بەڕای من پێم وایە دەبێ هەموو ڕۆژێکمان خۆشەویستی بێ. دەبێ هەموو ڕۆژێکمان یعنی خۆشەویستی بێ، نەک ڕۆژێک تهدید بکەین. بێگومان دوور بین لە ڕقوکینە، ڕاستە. یەکترمان خۆش بێ، اینجا بە قسە بێ، بە هەر شێوازێکی تر بێ، مهم ببینە مایەی دڵخۆشکەری یەکتر، کە ئەمەش دەبێتە هۆکاری سەرەکی لە دروستبوونی خۆشەویستی یان خۆشەویستی پێدان و وەرگرتن. طبعا دنیا بە خۆشەویستی و جوانە و دەست خۆشێ کاک بەرگەشت. سپاس بۆ ئەمین خانیش کە ئەو گوڵانەی بە هەمومان بەخشی، بەخشی وەکو دیاریەک. چ لە بۆ ڤالانتاین؟ ڤالانتاین چی؟ ڤالانتاین. پیرۆزە دەکەن. چی بگاتە دەستی کوردی فاکتیش نییە. کاکە محەممەد ئەوە دروست دەکەی؟ کاکە محەممەد ئەوەیە، کاکە محەممەد یوتیوبەر. یوتیوبەرێکی بەتوانە، تازە هاتە ناو بواری والله یوتیوب. أبغى عزي لي أنت عاود. کاری professional ی. بەڵێ ئێستا ئێمە لەگەڵ کاک مەبەستی، کاک مەبەست لەگەڵ کاک مەبەستی، ئەوەش کاک بەرگەشت، بەرگەشت ئاکرەیی. بزانە هەموو ستاف و چین و توێژەکان لێرە کۆبوونەتەوە. مەبەست کەین ڕاگەیەنکار و کەناڵەکەمان کە ئەو کەناڵە تایبەتە بە کاری کۆمەڵایەتی، شتی سەقافی، بابەتی زۆر زۆر گرنگ. بابەتەکانمان لەمە دوا شێوازی بەکارهێنانی چەک چەک ئاشناتان دەکەین بۆی کە چۆن چەک بەکاربینن ئەو کەسانێک کە کۆمەڵایەتی، بابەتی کۆمەڵایەتی، بابەتی خۆش. چی لە ڤالانتاین؟ ڤالانتاین والله ڤالانتاین. یعنی هەر خەمیسم لەبەرە و هاتە. شتێکی ئەوەندە مهم نییە، بەڵام وەڵا کردی ئەزام وەتە چاکەتەکەم پێ بوو. کاکە زۆر پرسیاریان کرد لەسەر ئەو قەمیسەی کاکە. یاڵا ئەو قەمیسە. داوای لێبوردن دەکەم کە بە مەبەست نەبووە ئەو قەمیسەکە لەبەر کردی ئەوڕۆ. سبەینێ هاتم. مەبەست. ئەوە کاک مەبەست. سبەینێ کە هاتم، سبەینێ کە هاتم، جلەکانی دیکە تەڕ بوو، ئەوان دیکە تەڕ بوو، بەس دیواری بوو. تەڕ بوو، بەس ئەوە شت بوو. زەین مەسەلەن ڤالانتاین، ڤالانتاین. ئیمنیش هەر ئەوە بوو، لە خۆم وەرە. ئۆتۆماتیکی بوو. لەبەرم کرد وەختە چی هاتم گوتە، ئەوهایان کرد، چ پیان لێدا گوتن. کەناڵەکە باسی ڤالانتاین دەکات؟ نا نا. ئەو شکلەی. خۆشەویستان کەناڵەکەمان کەناڵێکی زۆر خۆشە، کۆمەڵایەتی، شتی بە ڕێک و پێک. Really, nigga? کەناڵەکەمان بەناوی داهێنا، داهێنان لە هەموو بوارەکانی سەقافی و ڕۆشنبیری و هەروەها کۆمیدی، شتی خۆش، زانیاری و ئەو شتانتان. دەبڕا لینکی لە description subscribe بکەن. چەند subscribe؟ چەند subscribe لێ؟ 5000. 5000. 5000 subscribe. وەڵای 5000 هات ئەمن دەمە هیندی. دەمە هیندی. 5000 باش. یاڵا 5000. like subscribe ی کەناڵەکە. بیگەینە هەزار، بەس 5000 بزانین چی لێ دێ. بزانین دێ یان نا. هەڵۆ، هەڵۆ، ڕاچیە؟ هەڵۆ، ڕاچیە؟ ڕاچیە؟ ڕاچی ئاخر یعنی. لەسەر subscribe ەکەی. ڕا لەسەر ئەو subscribe 5000. subscribe ی کەناڵی داهێ. وەلا subscribe. سکراب بۆ سکراب. چەند سکراب لەبێ؟ 5000. 5000 لە پێنج. هلا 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 باكا هديلو هذا ولا فالنتين. هو السعودي هذا كل شيء بيه. شتەکەی نایمینیم نەبوو نەمگەرم سەر. قفلي لسر قفل او خطر او خطر دفتر یادگاری دفتر یادگاری بنا مو بيدر. دست خودي بتو دست خودي بس دست خلاص ولو داش داني فوق. اما واتسيا كم صوت؟ يا قلبي ام قلما دون يكري بربعش. ئەو وەختەیە کە دەمەوێت ئەو گوڵی کە هەمە پێشکەشی تۆ بکەم و چونکە تۆ یعنی هەبووە لە ژیانی من، چونکە ماوی خۆشحاڵی بوو بۆ ژیانی من، لە چاوەکانتا یعنی ڕووناکی دەبینم. زۆر زۆر یعنی زۆر خۆشحاڵم بە ناسینت لە ژیانم، چونکە تۆ هەموو کات بووی بە مای خۆشحاڵی من و عاشقی چاوەکانت بووم. ئێستا و پێشکەش دەکەم. بەڵێ هاوڕێیان ئەمە بوو کە چاوەڕێتان دەکرد، بەڵێ ئەمە بوو کە دەتان وت ئەوە چیە و پەتەی بۆ بێرەوەی. ئەمە بوو کە دەمویست گوڵەکەی پێشکەش کەم و ئیتر کردتان هەرا وتان چێ دەبی چێ بێ. بەڵێ بەڵێ ئەمەش ناوی پشقلە. زۆر کەس دەیگوت دەبێ ئەو کەسی گوڵی پێشکەش دەکەی تەمەنی چەند بێ، نازانم. وتم یەک دەیان گوت بۆچی خۆشویست و شتانە، وتم عاشقی چاوی بمە، هاتم شت چاوی کەن چەند جوانە، زۆر زۆر جوان. ئیتر تەواو ئەمە کەپلەکەمەوە تەواو دەبڕۆ لای واز بینەوە خلاص. کاک هەڵۆ و کاک محەممەد چیت هەیە لە بۆ قلەکەم؟ ئەوە قلی منە، پشقلە هەموو کەس دەیناسی، هەر پشقلە. پشقل ژیانەوە ئەو ڕووبەڵای تانی مەبەستی بۆ ئینە گوڵ گوڵ. چیت هەیە کاک هەڵۆ تو لە بۆ ئەو پشقلە؟ قشپلە فەرقی نییە، قشپلە پشقلە هەردوو ناوی هەیە. پێش دەچی. کەشەوەی زانکۆش خۆشە. زانکۆیە ئەو کەشەوەی بەڵەمەکان دانیشتینە ڕێک پێچی یەک هەرە هەرە کەس بە هەرێک لە چێ هەست ناپی دەکات. ئێ کاک ڕێباز تو چیت هەیە لە بۆ ئەو قلەی من؟ کەپلی منە، کەپلی منە گوڵە پێشکەش بکەیت و ڕات چییە لەسەر ئەو قسەی دەبێت. مشتاق بە تەنێ لە ژۆرینە زۆر خۆش. تەبعەن ئەو ڤلۆگەی کە دادەنێم بە live دادەنێم تاوەکو هەمووتان یعنی چاوەڕێ بم زانین ئەو گوڵی دەدەمە چێ. ئیتر بە ئەنقەست تا کۆتایی ڤیدیۆکە دەبێت چاوەڕوان بم زانین گوڵەکەی دەدەمە چێ. لۆیە بە شێوەی premiere یعنی بە شێوەی live دادەنێم ڤیدیۆکە. نەمدەویست بیکەم vlog، هەر vlog نییە، بە ناوی ڤلۆگی مێنن. هاتینە ماڵەوە، ئیتر ڕۆژێ ڤالانتاین تەواو بوو، ڕۆژی ڤالانتاین تەواو بوو، نە داوامی کولیم تەواو بوو کۆلێژ. تر ئەو گوڵیان داینێ بە هەدیە، بۆنی خۆشە. و ئەو گوڵەشمان دا بە پشقل. بەڵێ دەتان وت ئەو گوڵەی دەدەنە چێ و چێ و چێ، هەمووتان مەراقتان گرت بوو ئەو گوڵەی دەدەیە چێ. لە تیکتۆک دادنابوو، لە تیکتۆک ئەو دامە پشقلی. پشقل بەڵێ پشقل زۆر خۆش دەوێ، چاو جوانە، ئەنی ناوەشی زۆر خۆشە پشقلە. ئەگەر کەسێک پشیلەی هەبوو، کەروێشکی هەبوو، ئەتوانن ناوی لێنن پشقل. زۆر کەس وتی دایکت یاخود براکەت یاخود شتێکەوە. دایکم زۆر لە گوڵ گەورەترە تاوەکو گوڵی پێشکەشکە، بەڵام لەبەرەوەی ئەو پشقلەمان نەیویست، ئەو پشقلە نەیویست، ئەوە گوڵەکە دەبم بۆ دایکم. ئێستا ببینم زانین کاردانەوەی چۆن دەبێت. ها پشقلی پێشێ بچین لایکی ڤیدیۆکە بکە، پشقلی تێدا بوو. ها نەدوای نەرێ پشقلم لێ ون بوو والله بەخوا، وەلە بە خاتری پشقل هێنا سەیرکە زات. لە بۆ منە؟ نێ. ئەی. پشقل. ئالۆ تۆ. ئەوە پیرۆزە. ئەتو پیرۆز بی. کوە؟ جوانە. دەست خۆش بی، تەمەن درێژ بی. ئی من نییە، هەدیە لۆم نییە، هینا گوتم باو دەمت. دا چ تێرە بۆ ڤالانتاین؟ ڤالانتاین؟ من تەنها ئەوەندە دەڵێم ئەوەی خاوەن وەفا نەبێ لەمانەی خۆشەویستی نازانێ. دایکمان ڕۆمانسیە، دایکمان ڕۆمانسیە. وهذا للبهست البهست لەموچاو ئەڵتەڕاوی. چ تێرە بۆ ڤالانتاین؟ چم هەیە لە ڤالانتاینی؟ لا هیچ هەموو شتێک بشێ. هینا سە صفر. سرخ والا سوز والا فیض والا لف ہوتا ہے جو لفظ سے زیادہ ویسے والا لف عشق۔